یەکەم جار لە گەیشتمە ئەوروپا خۆم کرد بە بەرد دەستم کرد بە خواردنەوە هەموو سەیرم کرد منیش سەیرمە کردنەوە هەموو سەیرم کرد سەیرمە کردنەوە ئەوە بیرە شتێک هات لە دوورەوە هات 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 وتی کەن ئای سیت هیر What's your name? What's your name? What's my name? What's your name? What's your name? Hello, hello. English is a language. God bless you. Where are you from? What am I am from Kurdistan, Saddam. Hello, John. Oil, candle. Oh, oh! It is danger. No, outside, outside. Hello. But English is a language. God bless you. Where are you دەستم کرد بە فشەکە دەگا سیۆم بۆ کرد کە حەبسە خای نەقی بخزمی ئێمەیە بە من لەگەڵ بابە ڕیشەیە بوو طبعەن باسیۆم بۆ دەکرد کە تەپڵ بۆ شەڕی ناوخۆ لێیاوە وتی باشە ئی گەنجی کورد ئی پیاوی سێکسی تۆ جەکسن نەکردووە حەزر لێی نیە وتم نا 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 شتیوە ناکەم تی حەزر لێی نیە وتم با با بەڵام شەوە بێکەوە بووین حەقی هەموو شۆسەکانی کوردە بێکردەوە شوکانەوە سوور بن تم طبعا نا وتی تۆ زۆرجی پێنجەم ناسی تم بەڵێ دیشێ وتم نازانم وتی زۆرجی پێنجەم یەکێکە لەو مەلیکانەی کە لە سەردەمی ئەوە ئای گەنجی کورد ئەی پێویستێکسی وڵاتەکە وەکو قاشە کێ دەکرەت کرا شیاری پێ کردین سلااو ئەو کاتانەی بەر شەقی زەمانەی ئێوە کەوتین سلااو کە بۆ ئەبەت بێ وڵاتی کردین بێ خاکی کردین ڕەحمت پێ نەکردین دەربەدەر و ڕسوای قیامەتی کردین جاشە کردین موحتاجی دەستی دوشمنە کردین ئاوەڕی سەر ئەم زەویە خڕەو کردین سپاسە ناکەم بە ناوی عەبدوڕەحمان پاشای بابانە و بە دڕخانی جەزیرە و شێخ مەحموو و شێخ سەعید هیران و بلە و بارزانی و قاسم لۆ و هاپۆوە بە ناوی هەموو سەرکردە لە سێدارە دراو کوژرا و خەسێنرا و ژیرا و پێم قیفەکێنش سپاسە ناکەین بۆ ئەوەی لە جەزایرەوە تا سەعدابات قۆڵمان بڕا قەزیەکەشمان بەشودرا پوف تا لەی تەپڵ ئەوروپا سەرکەبەر قیامەت